کاتسان باش بینەرانی پرۆگرامی تەندروستی و ڕۆژوو هیوای تەندروستیەکی زۆر باشتان بۆ دەخوازم لە پرۆگرامی ئەمڕۆماندا باس لەوە دەکەین ئایا ڕۆژی گرتن کاریگەری لەسەر پێست هەیە ئەگەر کاریگەری هەبێتن داوای چارەسەر لە دکتۆر تەها بەرزنجی ئەکەین لەگەڵم بمێنن تا کۆتای دکتۆر گیان سڵاوت لێ بێتن سڵاو ئەم چۆنی؟ کاتەوە باش زۆر زۆر سپاس سپاس دەکەم مانگی ڕەمەزانە لێ پیرۆز زۆر بێ سپاس لە تۆش لە پیرۆز هەموو بێتن بینەرانی ئەم کەناڵە جوانە زۆر سپاس ان شاء دەکەین الله ببێ بە مانگی خێر و بەرەکەت زۆر سپاس دەکەین دکتۆر سەرەتا لەوە دەست پێ بکەین ڕۆژی گرتن کاریگەری لەسەر پێست هەیە ئەگەر کاریگەری هەیە کاریگەریەکانی ئەرێنین یاخود نەرێنین بەڵێ ڕۆژی گرتن ئەتوان بڵێم یەکێکە لەو نیعمەتانەی کە خوا دایناوە کاریگەری زۆر زۆر باشی لەسەر پێستا هەیە لەلایەنی positive ی لایەنی باشەکەی خاڵی یەکەم ئەبێتە هۆی کەمکردنەوەی ژەهراوی بوونی پێست کە ئەڵێن ژەهراوی بوون کەمەبێتەوە already یعنی چی یعنی لە حاڵەتێکە التهابات نامێنێ کە التهاب نەما یعنی گەشاوەتر ڕەونەق دەرکەوتن. خاڵی دووەم ئەبێتە هۆی ئەوەی کە زیبکەمان کەم بێتەوە لە بەرەوەی هەر کاتێک کە التهاب کەم بووە تۆماتیچیان زیبکەش کەمە بێتەوە بێجگە لەوەی کە یارمەتیی باشمان ئەدا بۆ ئەوەی پێستمان بەردەوام جوانتر دەرکەوێت و گەنجتر بێت. بەڵێ دکتۆر ئەی یانی کاریگەری نەرێنی نییە ڕۆژووگرتن؟ ئەتوانین بڵێین نەرێنی نا بەڵام بەڵێ هەندێک کاریگەری هەیە لەسەر پێست بۆ نمونە یەکێک لەو کاریگەریانەی کە لەسەر پێستا هەیەتی و لەسەر زۆر خەڵکیشە ئەیبینین بریتە لە وشکبوونەوە ئەو کەسانێک کە ئاوێکی زۆر باش ناخۆن یان ئەو خواردنانەی بۆ نمونە کە ڕۆژوو ئەشچێنێ پێویستە شووتێکی باش بخوا ئەگەر هەبێ پێویستە خیارێکی باش بخوا ئەگەر هەبێ پێویستە کۆمەڵێک ئەو خواردنانە بخوا کە ئاوێکی ڕێژەی باشی تایە بۆ لەم چەند سەعاتێک کە تۆ بە ڕۆژووی ئەم دەموچاوە تووشی وشک بوونەوە بێ پێویستی بە ئاوە دووبارە تاوەکو گەش بێتەوە کەواتە ئەتوانین بڵین ئەو کاریگەری کە لەسەر پێستا هەیەی بە دەرەجەیەک بریتە لە وشک بوونەوە بۆیە زۆر کەس لە ڕەمەزانە ئەیبینی یەکسەر ئەم خەتانەی دەرەچێ کە fine line ە خەتی نیوچەوانی خەتی سمێڵی پێڵین ئێمە دەرەچێ بەهۆی وشک بوونەوە خەتی پێکەنین و لە هەمان کاتیشە تۆزێک ئەوانەی کە شەو ناخەون تووشی هەڵاوسانی لای چاویانە بن و ڕەشە بێتەوە کە پێوترێ dark circle لەسەر ئەوانەی کە ناخەون واتە ئەمە کاریگەریەکە بەڵام زۆر زۆر نەرێنی باشە دکتۆر باسی خواردنت کرد بەڵێ لەم مانگەدا گۆڕانکاریەکی تاو لە خواردنەکانمان نەکرێت دایم ها برسیمانە حەزمان لێ خواردنی خۆش بخۆین شیرینی بخۆین بەڵێ چ جۆرە خواردنێک بخۆین ئەتوان بڵین پێستمان شێدار ئەکاتەوە بەڵێ ئەبێ لە چ جۆرە خواردنێک دوور بکەوینەوە بەڵێ هەر خۆت قسەکەت جوابەکەی بوو کاتێک کە ئەڵەی شیرینی شیرینی یەکێکە لە دژە خواردنەکانی پێست ئەڵێ ئەگەر ئەتەوێ بە گەنجی بمێنیتەوە لە شیرینی دوورکەوە ئاوێکی چاک بخۆ لەبەرەوەی شیرینی گەنجیە بەڵێ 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 ئەگەر ئەتەوێ ئاوێکی چاک بخۆ لە شیرینی دوورکەوە باش بخەوە ئەمە سێ ئەساسیەتەکەی سێ با بڵین ستانداردی جوانی پێستە. کاتێک کە تۆ لە ڕەمەزانە لەگەڵ ڕۆژوشکاننا شیرینیەکی زۆرە خۆیت و دەست ئەەکەیت بە شیرینی ئەمە already تاسیرە کاتە سەردەم چاو ئەبێتە هۆی دروستبوونی زیبکە و دەردانی چەوری و تێکچوونی کۆمەڵێک بابەتی تر بۆیە باشترین شت ئەوەیە کە تۆ لە ڕەمەزانە ئەو خواردنانە بخۆیت کە ئاویان زۆرە باسمان کرد بۆ لەبەرەی ئاوەکە تاسیرە کاتە سەرەوەی کە دەموچاوەکە شێدار بێ تاسیرە کاتە سەرەوەی کە ئیلتیهابات کەم بێتەوە تاسیرە کاتە سەرەوەی کە دەموچاو بە گەنجی و بە جوانی بمێنێتەوە. باشە دکتۆر باسی وشک بوونی پێستت کرد لەم مانگەدا و حاڵەتی توشمانە بێت لێومان زۆر وشک ئەبێتەوە دەموچانمان وشک ئەبێتەوە چارەسەر چییە؟ بەڵێ عادەتەن لە ڕۆتینی هەموو کەسێک لەو پێکهاتانە یاخۆ لەو item انەی کە بەکاری دێنێ بۆ ڕۆتین ئێمە ڕۆتینی بەیانیانمان هەیە و ڕۆتینی شەوانمان هەیە ئەگەر پێشووتر با بڵێن کرێمی شێدارکەرەوە یان serum ی شێدارکەرەوەی بەکار ناهێنە یان کەمتر بەکاریێنە لەم مانگە پێویستە زۆر زیاتر بەکاری بێنێ بۆ لەبەر ئەوەی ئەم دەم و چاوەی ئێمە کاتێک کە بە جوانی ئەمێنێتەوە ئەسبابی hyaluronic acid ە ئەو ئاوەیە کە لە ناویەتی و بە جوانی و بە خڕی ماوەتەوە کە ئاوەکەی نەما ئەچێتە ژوورەوە کە چوە ژوورەوە دەم و چاوەکە ئەبێتە لۆچ و پەڵە و ئەم مشکیلانە بێجگەلەوەی کە تووشی وشک بوونەوەش ئەبێ کە وش تووشی وشک بوونەوە بوو ئینجا ئەتەقێت کە تەقی ئینجا هێواش هێواش بەکتریا و مەسەلەن ڤایرۆس و شت ئەچێتە ژوورەوە کە چوە ژوورەوە ئیتر ئەمە وای لێکا کە تووشی ئیلتیهابی بکات و تووشی ببێ بە نەخۆشی درێژخایەن بۆیە یەکێک لەو شتانەی کە زۆر زۆر پێویستە تۆ لە مانگی ڕەمەزانە زیادی بکەیت. بۆ ڕۆتینەکەت و بە دەرەجە یەک ئیهتیمامی پێ بدەیت بریتە لە serum ی شێدارکەرەوە و serum ی hyaluronic acid ی پێڵێن. باشە دکتۆر باسی خەوت کرد و باسی ڕەشی ژێر چاوت کرد بەڵێ خەو کاریگەری هەیە لە ڕەمەزاندا لەسەر پێست؟ بەڵێ عامەتەن خەو هەموو وەختە کاریگەری هەیە ئەیتر لە ڕەمەزان بێ یان پێش ڕەمەزان بێ یان دوای ڕەمەزان بێ خەو هەر کەسێک خەوێکی باشی نەبێت دەور و پشتی چاوی تووشی خڕیەکی ڕەش ئەبێت و هەنێکیشیان ئەبن بە قاوەیی باش نییە ئەمە هۆی نەخەوتنێکی چاکە. بەڵێ هەندێک عیلاج هەیە کە ئەتوانێت یارمەتی بەڵێ هەندێک عیلاج هەیە ئەتوانێت یارمەتی ئەمانە بدات لە ڕووی کە پێوترێت topical ی لە ڕووی کرێمات و serum و شت بەڵام باشترین حل ئەوەیە کە تۆ خەوەکەت ڕێککەیتەوە بۆ ئەوەی پێویستت بە شتێکی ئیزافە نەبێت بۆیە خەو زۆر زۆر گرینگە وەکو ئاخر توێژینەوە کە زۆر تاکیت لەسەر ئەوە ئەکەنەوە خەوی پێش دوانزە یەک سعاتی خەوی پێش دوانزە وەکو چوار سعاتی خەوی پاش دوانزەیە جا لە ڕەمەزان داوامان پێکرێت اینجا بۆ نمونە تۆ بەس بۆ ئەوەی بتانی ئەوە تعویز بکەیتەوە حەقە تۆ پێش دوانزە بخەوی ئا ئێستا هەموومان ناچارین سەعات چوار هەڵەسینەوە و ئیتر ڕۆتینی ژیان سەمونیەنین و نانەخۆین و پارشی و ئەەکەین بەڵام با پێش دوانزە بخەوین. ئەویش چۆن ئەکرێت تۆ بەیانیان زووتر هەڵسی بەڵام بەیانیان تۆ درەنگ هەڵسی شەوان حتمما خەو لە ناکەوە ئەبێتە هۆی ئەو تاسیرە لەسەر پێستمان باشە دکتۆر تۆک و شارەزایەکی پێست پسپۆڕێکی پێست کۆتا ئامۆژگاری چییە بێت بۆ بینەران لەم مانگەدا چۆن ئاگاداریان لە پێستیان بێت چی بکەن؟ بەڵێ پێیان ئەڵێم تا پێتان نەکرێ ئاو بخۆن ڕۆژانە بەلایەنی کەم ئەبێ هەشت گڵاس ئاو بخوات هەشت گڵاس ئاو بەڵێ بەلایەنی کەم لەو کاتێک کە تۆ ئەیشچێنی تاوەکو ئەو کاتەی جارێکی تر پارشیوەکە خاڵ یەک خاڵی دوو بەڵێ شیرینی زۆر خۆشە هەتا ئەتوانی لە شیرینی دوورکەوە هەتا ئەتوانی ئەو خواردنانەی کە ئاویان زۆر تایە دەوڵەمەندن بە ئاو، خەیارە، شووتییە، کۆمەڵێک بابەتی ترە زیادی کە و زائیدەن ئەو ڕۆن و زەیتەی کە بەکاری دێنین ئەگەر بتوانرێت بکرێتە ڕۆن و زەیتی زەیتون لەبەر ئەوەی بتوانێت پێستمان بپارێزێ و بە باشی بمێنێتەوە. دکتۆر تەها بەرزنجی شارەزای پێست و پسپۆڕی پێست زۆر سوپاس بۆ زانیاریەکانت زۆر سوپاس کە ئەمڕۆ میوانی پرۆگرامی تەندروستی و ڕۆژوو بوویت. زۆر سوپاس بۆ ئێوەش هیوادارم هەموو کەسێک تەندروست بێ پێستێکی جوان بمێنێتەوە بە جوانیە و ئەبێ سوپاسی خواش بکەین کە ئەم ڕەمەزانە ئەو fasting ە لەو کۆمەڵە مەشاکلە نەجاتمان زۆر سپاس دکتۆر زۆر سپاس بەڵێ بینەران بەم شێوەیەش هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆی تەندروستی و ڕۆژ و هیوای تەندروستێکی باشتان بۆ خوازم جارێکی تر پێتان ئەڵێم ئاگاتان لە تەندروستیتان بێت.